بەهۆی نەمانی زانایانی ئایینی، مردنی عولەمایان و ئەهلی عیلم، بەهۆی مردنی مامۆستایانی ئایینی ئەم زەویە تەسک و تەنک و بچووک ئەبێتەوە لە هەموو لایەکەوە لە ڕووی عیلم و زانست و زانیاریەوە. بۆیە رب العالمین لە قورئانی پیرۆزدا لە سوڕەی الرعددا لە ئایەتی 41 ئەفەرمێ ئەوەلم یەرەو ئەنا نەئتی الأرض ننقصها من أطرافها. ئەفەرمێ ئایا ئەم کافرانە سەیر ناکەن و نابینن کە رب العالمین لە هەموو لایەکی زەوی تەسک ئەکاتەوە و لێی کەم ئەکاتەوە؟ ئینجا پێشەوایان عەبدولڕەزاق و ئیبن ئەبی شەیبە و ئیبن جەریر و ئیبن المنذیر و ئیبن ئەبی حاتم و ئیمام حاکم بە ئیسنادی صحیح لە ئیبن عەباسەوە ئەیهێنن ئەفەرمێ کە رب العالمین ئەفەرمێ ئایا سەرنج نادەن؟ ئایا سەیر ناکەن رب العالمین لە هەموو لایەکی زەوی کەم ئەکاتەوە و بچووکی ئەکاتەوە و تەسکی ئەکاتەوە؟ ئەفەرمێ موت علمائها وفقهائها، ئەفەرمێ بەهۆی مردنی عولەمایان و فەقیهان و شەرعزانان ئەم زەویە لە هەموو لایەکی لێی تەسک ئەبێتەوە، لێی کەم ئەبێتەوە، لێی بچووک ئەبێتەوە. بەداخەوە یەکێکی تر لە زۆربوونی جەهل و نەزانی و نەفامی ئەوەیە مامۆستایەکی ئاینی سەیرەکەی حەوتەش کوڕی هەن، ئەو کوڕانە لە خزمەتی دانانیشن ئەم عیلم و زانست و زانیاری لێ وەرگرن، هەر یەکێک بە کارێک بە ئیشێک مەشغوڵ و سەرقاڵە. لە 100 مامۆستای ئاینی مامۆستایەک نابینی کە ڕۆڵەکەی شوێنی بگرێتەوە. بە هەزار و بە مەلائین ڕۆڵەی مامۆستایانی ئاینی ئێستا بە ئەندازەی کچەکەی سەعیدی کوڕی موسەییبیان لە حاڵدا نییە کەوا عیلم و زانست و زانیاری باوکیان هەمووی لێ وەرگرن. بۆیە کە ئەم عولەمایە ئەمرێ، کە ئەم زانایە ئەمرێ، خەڵکی پەنا ئەبا بۆ لای جاهیلان، بۆ لای نەزانان، بۆ لای نەفامان، کە بەداخەوە ئێمەش وامان لێ هاتووە. بۆ پرسیارە شەرعیەکان بۆ ئەو کەسانە ئەگەڕێینەوە کەوا ئاسانکاری تیا ئەکەن. بەدوای ئەوە نین ئاخۆ شتەکە بە تەواوی حەڵاڵە یاخود حەڕامە، نا، بەدوای ئەوە ئەگەڕێین ئەوەی کەوا من و تۆ ئەمانەوێ، ئەوەی کەوا بەرژەوەندی من و تۆی تیایە.